بەناوی خوای گەورە و میرەبان خۆشەویستان سڵاوتان لێبێ خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شاد دەبینەوە بەرنامەی ئەم جارە دابەشەکەین بەسەر سێ تەوەرە تەوەری یەکەم قسەکردنە بێ لەسەر شکستە گەورەکەی بەرشەلۆنە بەرامبەر ئەتلەتیکۆ لە جامی شا و لە یاری چوونی نیوەی کۆتایی ئەو جامەدا تەوەری دووەم قسەکردنە بێ لەسەر یانەی ئەرسناڵ کە هەمیشە لە کۆتاکانی وەرزەکە بە هەدەردانی خاڵەکان پێشەنگی ڕیزبەندی لە پریمەرلیگ تەسلیم بە یانەیەکی دیکە کردووە، ئایا ئەم وەرزە دەتوانێت پارێزگاری لەو پێشەنگیە بکات تا کۆتایی وەرزەکە و ببێتە خاوەن دەستکەوتی پریمەرلیگ پاش دابڕانێکی زۆر؟ تەوەری سێیەمیش گەر دەرفەت هەبێ باس لە دێربی ئیتاڵیا لە نێوان ئینتەرمیلانی پێشەنگی سیریایی و یۆڤانتۆسی چوارەمی ڕیزبەندی ئەو خولە ئەکەین. هەریەک لە گۆران محەمەد، بڕیار تەها لەم بەرنامەیەدا پێکەوە شەن و کەوی ئەو سێ تەوەرەکەین. گۆران گیان بەخێر بن. کاک بڕیار بەخێر بن. سپاس. کاک گۆران با لە تۆوە دەست پێ بکەین. شکستەکەی دوێنێی بەرشەلۆنە چاوەڕوانکراو بوو؟ بەڵێ سڵاو لە بینەرانی خۆشەویست، سڵاو لە ئێوەی ئەزیز و سڵاو لە هاوکارانمان لە پشتی کامێرا. وەڵی کاک پێشەنگ دەکرێ بڵێم چونکە لە یاریگای یانەی بەرشلۆنە نەبوو پێشبینی ئەکرا ئەتلاتیکۆ مەدرید باشتر بێ بەڵام پێشبینی و ئەنجامە زۆر گەورەیەمان ناکرد یعنی پێشبینی ئەومان ناکرد هەرچەندە من بۆ خۆم لە سەتای وەرزەوە هەمیشە باسی خراپی هێڵی بەرگری یانەی بەرشلۆنم کردووە کە بەڕاستی ئەگە بگەڕینەوە بۆ دواوە لە دوای کارلۆس پوێڵەوە پاشان ماسکێرانەوە بووە سەرکردەیەکی باش لە هێڵی بەگری پاشان ئینگیۆ مارتینێز هات بووە سەرکردەیەکی باش بەڵام دوای ڕۆشتنی ئەو ئێستا هەستەکەی هێڵی بەرگری بەرشلۆنە زۆر خراپە زۆر ناجۆرە یەکەم بەرپرس بوو هەموو کات وایە ئەزانی چی کاک پێشەنگ لەگەڵ کاک بڕیار و خۆشتا کاک محمدی زۆر زار باسیمان کردووە هەمیشە کەسی یاری بەرشلۆناکەی بێ چاوەڕێ بکەی گۆڵی لەسەر تۆمار بکرێ ئەنجا کاردانەوەی هەبێ بەڵام خراپیەکەی دوێنی بەرشلۆنە ئەوە بوو لە دوای تۆمارکردنی یەک دوو گۆڵیش لەسەریان کاردانەوەیان نەبوو هێرشبەرانی تیپەکەش ئاستی باشیان پێشکەش نەکرد یعنی ئێستا ڕەنگە بینەرێکی بەرشلۆنە دانیشتیە بە دیارمانەوە بڵێ باسی ئەوە بکە کە بۆ نمونە تۆ یەکێک لە دوو باشترین یاریزانی تیپەکە لە ناو یاریگای نەبوون کە بۆ حقیقەتێکی زۆر گەورەشە بێگومان من پێم وایە ئەم ساڵ ئەوەی کە ئەو ئەرکە گەورەی کە لەسەر شانی ڕافینیا بووە لەسەر شانی لامین یاماڵ نەبوو ئەو ئەرکە گەوری لەسەر شانی پێدری بووە ئەو ئەرکە گەورەی بکەوێتە سەر شانی لامین یاماڵ ناتوانێت هەڵی بگرێت کاک پێشەنگ بۆیە بێگومان کاریگەری هەیە بەڵام خۆی شتە قورسەکە ئەوەیە ناکرێت تیپ تیپ لە کۆتایە بێ بە نەبوون یەک دوو نابێ نابێ هەم مشکلەکە ئەوەیە بۆیە بەشێکی زۆر یەکگەڕێنمەوە بۆ ئەوەی کە بەڕاستی ئەتلاتیکۆ مەدرید ئێم ببینە سەر ئەتلاتیکۆش کاک پێشەنگ ئەتلاتیکۆ ئێستا خاوەنی هێڵێکی هێرشبەری زۆر زۆر باشە یعنی لوکمان هاتووە یەکێکە لە زیادە زۆر زۆر باشەکان بۆ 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 هێڵی پێشەوە یانەی ئەتلاتیکۆ مەدرید ئەم تیپە ئەبینی بینیمان یعنی لە دوای تۆمارکردنی یەک دوو گۆڵ یەک گۆڵ و دوو گۆڵیشەوە کۆڵی نەدا یعنی ئێمە بەردەوام لە ماوەی ڕابردووە لە چەند ساڵی ڕابردووە سیمۆنیمان ئەبینی کە بۆ نمونە هەر خاوەنی گۆڵێکە بوو گۆڵێ لە پێش بوو ئیدی دەستێ کرد بە بەرگریی سڕفی ناوچەیی زۆر خراپ بەڵام بینیمان دوێنێ شەوە تا یعنی ئەبواە ئەو بەو هەلانەی کە بۆ یانەی ئەتلەتیکۆ کە بواە گۆڵی پێنجەم و شەشەمیش تۆمار کردایە لەسەر یانەی ئەتلەتیکۆ مەدرید هەر لە جێ بۆیە بەگشتی من پێم وایە نەبوونی ئەو یاریزانە ڕۆڵی گەورەی هەیە بەڵام نە ئەو بەرشلۆنە بۆ ئەنجامە گەورەیە بدۆڕێ لە هەمان کاتدا ئەو پێکهاتە باشەی کە هەر لە باڵەکانەوە کاکە تۆ سەی باڵەکانیان نە ئەتلاتیکۆکی خاوەنی باڵی زۆر خێران سەی جۆلیانۆ سیمۆنێکی یاریزانێکی زۆر خێرایە لە هەڵدانەوەی ناتۆ بۆ ناو شەش یاردەی تیوی بەرامبەر زۆر زۆر باشە سەی جۆلیان سەی جۆلیان ئەلڤارێزەکەی بە هەمان شێوە یاریزانێکە ئەتوانێ لە هەموو پێگەیەکی هێڵی هێرشبەریە ڕۆڵی گەورەت بۆ بگێڕێ بۆیە من پێم وایە ئەتلاتیکۆ بەڕاستی شایستەی ئەو ئەنجامە گەورەیە بوو و هەر دوێنێش باسی ئەوەم کرد من ڕیمۆنتادا لە یاری گەڕانەوەیا زۆر زۆر بە قورس دەزانم بۆ ئەم دۆخەی کە ئێستا بەرشلۆنە تیایەتی لە ڕووی هێڵی بەرگریەوە. زۆر باش بڕیار ئەگەر یاری ئەم دوو یانەیە باس کەین پێنج یاری ڕابردووی نێوانیان یەک یەکسانی و سێ سەرکەوتن بۆ بەرشەلۆنە و تەنها سەرکەوتنی دوێنێ شەوی بۆ ئەتلەتیکۆ مەدرید پێ بووە و ئەگەر یاری ئەم دوو یانەیە باس کەین بەرامبەر یانەکانی دیکە بەرشەلۆنە لە چوار یاری ڕابردووە سەرکەوتوو بووە تەنها ئەم یاریەی شکست هێناوە، ئەتلەتیکۆ تەنها دوو یاری بەم یاریەوە توانیوێتی سەرکەوتن تۆمار بکە. ژمارەکان شتێکی کە بوون، یانی پێش ئەم ڕووبەڕووبوونەوەش ڕەنگە هەندێک هەر یاریەکەیا بە قورسیان زانی بێ بڕیار لەسەری بدەن، لەبەرئەوەی هەمیشە ئەتلەتیکۆ یانێکی سەخت بووە بۆ یانە گەورەکان، پێچەوانەی ئەوەی کە بۆ نمونە لە پڕ بە لیڤانتیە دۆڕێ، بە خیتافیە دۆڕێ، بە فڵانە دۆڕێ، بەڵام کاتێک چۆتە ڕووبەڕووبوونەوەی. حەقیقی گەورەکانەوە بەڕاستی تیپێکی گەورە دەرکەوتووە گەوەی دوێنێ شەو ئەنجامیدا. گرفتی سەرەکی ئەو گرفتەیە کە گۆران باسیەکە بەرگری نەبوونی بەرگریەکی تۆکمە لە بەرشەلۆنە زایدەن پێچەوانەکەی بوونی هێرشبەریەکی ئەوەنی ئەڵێ هێرشی پێچەوانەی کوشندە لەلایەن یاریزانانی تیپەکەی سیمیۆنیۆ هۆکار بوو بۆ شکست یاخود لە پاڵم دوو هۆکارە هۆکارەکانی دیکە چی بوون کە بە زەقی ئێمە بمانەوە باسی لێ بکەین. سەرەتا بە ناوی خوای گەورە سپاس بۆ تۆ کاک پێشەنگ سپاس بۆ کاک گۆران باسی لە ژمارە کرد لە ناو جیهانی تۆپی پێیە و ئەو ژمارانەی کە باسی کرد لە ئامارەکانی نێوان هەردوو یانەکە و بەرامبەر بە یەکتر و لە چەند یاری ڕابردووشە کە بەرامبەر تیپەکانی تر یاریان کردبێن ئامار وەکو ژمارە گرنگە هەمیشە گرنگە لە وردەکارییا شتێک بۆ یەکلایی کاتوانێ با بێنە سەر ژمارە وەکو ژمارە وەری بگرین بەرشەلۆنە لەم هاوینە چەند گرێبەستی کرد بە ژمارە و ئەم یاریە چەند ژمارە یاریزانی کەم بوو ئەمە قسەکەی تۆ لە ژمارە وەرەگرموانێ ئەی ئەتەتیکۆ مەدرید نەخێر جیاوازی هەیە بەرشەلۆنە ئەوەی کە گرێبەستی کرد لە هاوینە دوو گرێبەستی دیار بوو خوان گارسیا بۆ هێڵی ناو گۆڵ، گۆڵپارێز، و زائیدەن ڕاشفۆرد، کە ڕاشفۆرد بژاردەی یەکەم نەبوو و ڕاشفۆرد ئەو یاریزانە نەبوو کە بڵێین سوپەر بێت و بەرشەلۆنە بۆ بەهێزکردن بێنێ، بەڵکو لە ئەنجامی خراپی دۆخی دارایی یانەکە بژاردەیەکی گونجاو بووە. بەڵام لەولاوە ئەتلەتیکۆ مەدرید کۆمەڵێک گرێبەستی زۆری کرد وەکو ژمارە و لە مێرکاتۆی زستانەشا ئیزافەی زیاتری کرد. بەتایبەتی هاتنی ئادیمولا لوقمان کە ئەم یاریزانە لە ئەتڵەنتا ئیمتیحانی قورسی خۆی کرد لە یۆرۆپالیگ بەرامبەر بەرامبەر لیڤەرکوزن و دواتر لە جامی نەتەوەکانی ئەفەریقا ینی ئەمانە ئیمتیحانی خۆی کردو پێشەوەی بێت ئەتلەتیکۆ مەدرید تیا سەرکەوتوو بووە بۆیە کە تۆ ژمارانە لێگەدەیتەوانێ و دواتر یتە سەر ژمارەی کەمی یاریزانیش بۆم یاریە یعنی من لە بەرنامە ڕابردوو وتم وتم بەرشەلۆنە لەم یاریانەدا بە سەرکردایەتی فلیک ئەتوانێت ئەتلەتیکۆ مەدرید تێپەڕێنێ بەڵام تۆ کە پێش یارێکە پێگاتەیەکە بینیت بەبێ ڕافینا بەبێ پێدری کەواتە بەبێ ڕاشفۆردیش کە ئێستا بۆتە ژمارەیەکی بەهێز لە بەشۆنە کەواتە تۆ سێ یاریزانانی لە کوێ دەرکردووە یعنی پێدری تایبەتە بە هێڵی ناوەند بە فشارکردن بە وەرگرتنەوەی تۆ بە برنە پێشەوەی تۆپەکان ڕافینا لە نیویاریگای خۆیان و لە نیویاریگای تیپی بەرامبەر و لە نزیک هێڵی سزا و لە وەرگرتنی تۆپ لە یاریزانانی هێڵی ناوەند و لە مامەڵەکردنی لەوەی کە چۆن تەحویلاتی بکات بۆ ناو هێڵی سزا و بیگەنە بە هێرشبەرەکان و چۆن ئاڕاستەی هێرشەکان بگۆڕێت و ئەوانە ئەمە سەرکردە بووە. ڕاشفۆرد وەکو یەدەگێک کەواتە تۆ سێ یاریزانت نەقس بووە لە بەرشەلۆنەیە لە ڕووی هێرشبەریانە بە تایبەتی کەواتە لێرە هاوسەنگیەکە تێگەچێت هاوسەنگی تیپ تێگەچێت بەرشەلۆنە بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید ئەگە بێت و ئەم سێ یاریزانە یاری بکات هەرچەندە هەرچەندە ئەمە بیانوو نییە چونکە ئێستا هەموو تیپێک پێکانی هەیە بەڵام دۆخی بەرشەلۆنە وایە ئەم سێ یاریزانە نەقسێکی گەورەی بۆ دروست دەکات لەبەرئەوەی لە مێرکاتۆکانە کاری باشی نەکردووە لە ڕووی ئیداریەوانێ دۆخی دارایی یانەکە بەم شێوەیە کەواتە ناهاوسەنگی دروست بووە تۆ سەیرکە گارسیا هەڵەی یەکەمی کرد تەواو دۆخی بەرشەلۆنە لە ڕووی دەروونی ڕووخا یانی تەواو یارەکە بەسەر بەرشەلۆنە قڵپ بووانێ بینە ئەوەی کە لە ڕابردوو ئەم هەڵانە ڕووی بیایە پێگاتە و تیپی هانزی فلیک چی ڕوویە یەکسەر بە فشارێکی زۆر بۆ ناو نیوە یاریگای تیپی بەرامبەر، وەرگرتنەوەی تۆپ، بەردەوام هێرشبردن تیپی بەرامبەر وا لێکرد پاشەکشێ بکات بۆ نزیک گۆڵەکەی خۆی، دەرفەتێ دوان سیان گۆڵی یەکسانی تۆمارەکەی توانێ ئەی بۆ دوێنێ شەمە ڕووینەیا و دواتر گۆڵی دیکەی هاو بەدوادا لەبەرەی بەرشەلۆنە لە ڕووی هێرشبەرەکە کەوە سێ یاریزانەی ئاماژەم پێکرد نەقسی هەبوو کەواتە تۆ هاوسەنگی تیپ زۆر گرنگە کاتێ تیپێ لە ڕووی هێرشبەریەوە کە خۆی بۆ ناسراوە هێرشبەری یاری بکات بۆ ناسراوە بە فشاری بەرز یاری کە بە فشاری پێچەوانە زۆر باش بێ فشاری پێچوانەی کە تۆپ ئەقرتێ لە قاچیان ڕاستەوخۆڵی و وەرگرتنەوەی تۆپ ئەدەن کە لەمانەیە خراپ بوو ئێ لایەنە بەرگریەکەی بەرشەلۆنە خاڵە لاوازەکەیەتی ئێ ئەمێنێتەوە لە خاڵی لاوازی خۆی یەک لە دوایە گۆڵەکانی لەسەر تۆمارکرا بە شێوەی زۆر ئاسان یعنی هەست ناکرێ ئەمە تیپێکی گەورە بێت وەکو بەرشەلۆنە هەموو جارێکی ژوو تۆمارە قسەکە دەدامە بە شەکر بێ یعنی هەمیشە ئێمە و قسەیەمان کردووە وتومانە خوا نەخواستە بەشلۆنە ڕوبەڕووی تیپێکی هێرشبەری گەورە بێتەوە فەزاحەت دروستە بێ یعنی تۆرە ئەم هێڵە هێرشبەریەی ئەتلاتیکۆ بەراورد کە بە هێڵی هێرشبەری بۆ نە تیپی چۆک و بایرن مونخ پاریس سان جێرمان مانستی کە بۆ من لەوان لاوازتریشە جەورە ڕوبەڕووی تیپی ستایلی یاریکردنی هێرشبەری نییە بێگومان بەرامەی پێشووتر من لە شوێنی کاک گۆران بووم کاک گۆرام لەگەڵا بوتم هەموو یارێک بەرشەلۆنە بە حسابی ئەوە بکات دوو گۆڵی لەسەر تۆمار ئەکرێ ئەو قسەی زۆر یانی تەواوە. هەبێت فلیک هەموو یاریەک حسابی کردوە سێ گۆڵ چوار گۆڵ تۆمار ئەکات ئێ دوێنێ ڕێک تەواو بوو یانی دوو گۆڵەکە سەر تۆمار کراوە دواتر پەسرە قڵبەتوانێ وەرە سەر گۆڕانکاریەکان لە تایمی دووەمە ئەنتیپا سێ گۆڵی لەسەر تۆمار کراوە لە نیوەی یەکەمە. چوار گۆڵە گەڕێنەوە چوار گۆڵ لە نیوەیەکەمان لەسەر تۆمار کراوە بۆ بۆ نیوەی دووەم ئەم تیپە ئەبێت هێرشبەر زیاد بکات بەڵام هاتووە سێ بەرگری کاری بەشداری پێکردو بۆ لەبەرەوەی لە ناو پێگاتەکەیدا لەو لیستەی کە ناو نووسی کردووە تەنها بارداخچی تایە لە ڕووی هێرشبەریوانێ گونجاوێ هیچ بەشداری پێ نەکردووە کانسێلۆ یاری کردووە بەشداری پێکردووە ئاراوخۆ بەشداری پێکردووە لەگەڵ یاریزانێکی تری ژۆڵایەوە تەرکیزم نەما لەسەری جیرال مارتن ئەم سێ یاریزانە یاریان کردووە لەگەڵ زایدە لیڤاندۆڤسکی. ئەخە بڕیار خۆت لە سەرەتاوە ئاماژەت بەوە کرد لە کاتێکا کاتێک کاتێک کە تیپ لیڤاندۆڤسکی دەڕوخێ بۆی پێکانەوانێ لە کاتێک ئا کاتێک کە تیپ دەڕوخێ تۆ بێ حلی ئەوەت پێ بێ کە ئەنجامەکە لەسەرت قورستر نەبێ بەڵێ. چونکە یانی تۆ سێرەکەی ڕەنگدانەوەی game یەکەم بە شێوەیەک بووە ئەکرێ ئەتلەتیکۆ مەدرید بە دەروونێکی ئارامترەوە بتوانێت ڕێژەی و گۆڵانە زیاتر کە بەڵام هەر خۆی ڕاگرتنی ئەتلەتیکۆ مەدرید بۆی کە ڕێژەیەکی گۆڵ لەو قەیرانەی کە بەسەر بەرشەلۆنەیە دروست بووە توانین بڵێین زیرەکیان سیفلیکی تیا بووە بە تۆزێ واقعی بین وانە پێشان ئەسڵەن یەک شتت پێ بڵێم ئەسڵەن ئەم ساڵ ئەگە بەرشلۆنە لە پلەی دوانزەیەم کۆتایی بە خولی ئیسپانیش بێنن و نەشگاتە قۆناغی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ من هیچ بە هەڵەی فلیکی نابینم. ئەمانەی کە کاکە وتم ئەو پیاوە گرێبەستی بۆ نەکراوە. هیچی هیچی بەرپرسیارەتەکە ناخەمە سەر فلیک قسەکەی من ئەوەیە ئەمە پاساوە بۆ فلیک ئەگەر لە ڕوانگە سەیری کردن ئەو بەڵێ. سێ ناچار بە سێ بەرگریکار بەشداری پێ بکات لەبەر کاک پێشەنگ کە تۆ سەیریەکەی ئەمانە یاریزانەکانی ترن بێرناڵ بەڵام بووە بەڵام بەڵام لە کۆتایی هێرناندز بووە فلیک یعنی ئەوانی ترم یاریزانی ئەمڕۆ ئەمڕۆ لاماسیا بوون ئەمڕۆ لێدوانەکەی کە من خۆم کردوومە بە هەواڵ دەڵێ هیچ بیانوویەک ناهێنمەوە. نا ئەمەیە ڕاهێنەرێکی دوو. گەورەیە پێشەنگ نا نا ڕاهێنەرێکی گەورەیە مە- مەبەستەکەم ئەوەیە ئەوەی مەبەست- ئەوەی کە من ئەیڵێم مەبەستەکەم ئەوەیە تەنانەت دەڵێ ئەو نایە ئەڵێ لەسەر شان. ئەڵێ نەخێر وەرزەکەمان بیانوویەتەوە. نا ئەڵێ بێ وەرزەکەمان جێگەی شانازییە قسەکە کاک لەسەر پێشەنگ ئەوەیە بۆ ئەڵێ سەیری کە تۆ سەیری وەرزەکەمان کە. وەرزەکەمان ب- یعنی ناکرێ. استثنای یاریی لێکە ئەڵێ بەڵام ئەگەر کۆی وەرزەکەمان وەرگرین جێی شانازیە. ڕاستە کاک پێشەنگ یانی ئێستا بەرشلۆنە بەرشلۆنە گەیشتۆتە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ یان نا گەیشت. گەیشتووە لە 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 خولی ئیسپانی لە پلەی یەکەمە وایە بەڵێ. من پێم وا نییە ئەمە فەزاحەتێکی گەورەیە بۆ هانزی فلیک هیچ هێشتا یاری گەڕانەوە ماوە من بە قورس ئێزام ڕیمۆنتادا بەڵام ئەسڵەن من پێم وایە کاک پێشەنگ یانی پێم وایە ئەمساڵ فلیک ئەگەر هیچیش بەدەست نێنێ ئەم پیاوە هیچ خەتابار نییە. کاک گۆران. ئیدارەی تیپەکە کاک بڕیار هیچ بژاردەی لە گرێبەستێکی بەردەستا نەبوو یانی کە من نەبووە خێر ناوی بێگومان. ناوی ئەو سێ یاریزانەم هێناوە کو وەکو بەرگریکار بەشداری پێ بکات یانی بژاردەی هێرشبەری لە بەردەستا نەبووە نەخێر تاکو بەشداری پێ بکات بێگومان. ئێ کەواتە ئەم تیپە تۆ ناتوانی هاوسەنگی بەدەست بێنیتەوە یانی کاک پێش قسەکە لەسەر ئەوەیە تۆ چۆن تیپە یانی کاک ڕاگری بڕیار تۆ خۆی بە ستایلی خۆت ڕاگری ستایلەکە هێرشبەریە ناتوانێت کاک بڕیار خۆی ئەزانی چی قسەکە شانسی لەسەر ئەوەیە. شانسی فلیک لەوەیە تۆ بۆ نمونە لە- لە- لە باڵێکا دوو یاریزانە تووشی پێکان بوون کە ڕاشفۆرد و ڕافینیان یانی بەدیلی ترت نییە چی ئەخر یاری تۆ پێکەی لەو یەک یەک باڵەیە یەک حەقیقەت کەش هەیە یانی ئێمە باسی ئەگەر استحواز کەین هێشتنەوەی تۆپ بکەین 66 بە 34 بووە بەرشەلۆنە 66 ئەتلەتیکۆ 34 باش و لە پاڵیشیا بۆ ناوەی کە لە پێشووە باسی شوێنگرەوەی میسی ئەوە نیاڵەیە کرا لەلایەن یاماڵەوە یاماڵ بەشێک بۆ لە یاریەکە بەڵام وەرە ئامارەکانی یاماڵ وەرگرە لەم یاریەدا 0-0-0-0 زۆر خراپ بوو بەڵێ قسەکە لەسەرەوەیە ئەم تیپە ئیلاقەی تەنها بە نەبوونی ئەم سیانەوە نییە ئاستی ئەوانێکی دیکەش ڕووی لە دابەزین کردووە ینی خۆ خۆ ئێرە گارسیا کە بۆ ناڵێکی کوشنداکە ڕەنگە لە چەند یارییەکی پێشتر شاگەر نمونە بە ئێرە گارسیا بێنینەوە ئاستێکی باشی هەبوو کاک پێشەنگ تۆ من پێم سەیرە ئەو قسەیەکەی من پێم وایە لە هێڵی پێشەوەی بەشلۆنە بەڕاستی پێدری پاڵپشتێکی زۆر گەورەیە بۆ لامین یاماڵ ڕافینیا ئەسڵەن پاڵپشتێکی زۆر نایە بۆ لامین یاماڵ یعنی کە نابێ لامین یاماڵیش ناتوانێت ئەو ئاستە بکا کە ئێمە لە ماوەی ڕابردووە ئەماوت ئەو کاتەی کە بۆ نمونە چاڤی و ئینێستا لە نێو یاریگا و لە ناو پێکهاتەی بەرشلۆنەیانین مێسی ئەو ئاستە گەورەی کە ئەو ئەو دوانە لە یاریگایان پێشکەش ناکا باشە ئەم پرسیارە بێگومان لە تۆ پێدری بکەم یاریزان بۆ ناگەر یەکسەر بەراوردی کەین بە مپاپێ مپاپێ لە غیابی ئەوانی دیکە شار مپاپێ بۆچی ئەم تەسیرە لەسەر مپاپێ دروست نابێت لەسەر یاماڵ دروست دەبێت قسەکە لەسەر ئەگەر تێکشکانی دەروونیە بە ڕاستەوخۆ بڵێنەوەی و بەجێ بێڵین بابەتەکە ئەگەر بابەتەکەش پاڵپشتی ئەوانی دیکەیە یاریزان بەڕاستی نابێ هەموو جوهد و مەهارە و توانای خۆی بەستێتەوە بە یاریزانەکانی دەوروبەریەوە ڕاستە ئەمانە ئیشیانەوەیە کە فەراغ بۆ کاک پێشەنگ بۆ شێوازی یاریزانی یاریکردنی دیکە لامین دروست یاماڵ زۆر جیاوازە لە ئیمپاپێ شێوازیان زۆر زۆر جیاوازە ئەم یاریزانە بینیومانە لە ڕیاڵ مەدرید وەکو سەرڕمیش ئاستێکی بەرزی پێشکەش کردووە ئەم یاریزانە لە لە کۆی گشتی هێڵەکانی پێشەوە یاریزانێکی کەواتە باش ناکرێ ئەم دوانە بەراورد کەین وەکو شێوازی یاریکردن نەخێر وەکو من پێم وەکو وایە نەکو وەکو ئاز ناڵێم من وەکو باسی ئاز ناکەم لامین یاماڵ یاریزانێکی نایابە بەڵام من پێم وایە کاک پێشەنگ لە پاڵ پاڵپشتی پێویستە لە پاڵ مپاپێ ئەکرێ ناوی بێنین بەڵێ. بەڵێ من پێم وایە کرێ نایبینی بەڵام ئەزمموی مپاپێ زۆر زیاترە لە لامین یاماڵ بەڵی تو نەڵێ ئەزمموی برنەوەی مۆندیالی ئەزمموی ینی ستایلی یاریکردنی بەرشەلۆنە زۆر دەست دەستە جەمعی ترە کاک پێش ئەوەیە ستایل بەڵام تۆ لە ڕیال مەدریدا ئەوانەی کە بەشداری لە هێرشەکانە ئەکەن ژمارەیەکی یاریزان دیاریکراون بۆیە پشت ئێستا میپاپێ پشت بە بەرگریکاری باڵەکەی نابەستێ کاتێک بەشداری هێرشەکان ئەکات پشت بە یاریزانەکانی هێڵی ناوە زۆر ناب زۆر نابەستێ یعنی هەر لە نمونەیەک بینەوە نێو یاری کە ڤینیسۆس یاری نەکرد بەرامبەر ڤالەنسیا کارێرەس گۆڵێکی تۆمار کرد یعنی هەر ڕێک بوو بە ڤینیسیۆس یانی خۆی بوو بە ڤینیسۆس بە هەوڵی تاکەکەسی خۆی یانی ئەوەی کە لە ڕیامەدیدا زیاتر کە هێرشەکانە بن هەوڵی تاکەکەسیە نەک یارێکی دەستە جەمعی بەڵام لە بەرشەلۆنەیە تۆ یاریکردنەکە تەواو دەستە جەمعیەکی سیستەماتیکە سیستەماتیکەکەش بریتە لە چەند پەرچەکردارێکی ورد کە ڕەتیان بەیەکەوە هەیە کاتێک تۆ کە پێدری ئامادە نییە کە رافینی ئامادە نییە حتمما لامین یاماڵیش کاریگەری لەسەر دروست دەبێت کاتێک کە لە ناوەندی بەرگریدا کاسادۆ دێ و کاسادۆی کە وەرزی ڕابردووش هەر لە یاری ئەتلەتیکۆ مەدریدا هەڵەیەکی کرد و گۆڵەکە یا بە دی پاوڵ و بژاردەی بەدیل یارەکەیان بۆ دۆڕان نییە ئا، ئەگەر قسەکە ئا ئا، ئاماژەم پێ کردی یعنی تۆ لە بەرشەلۆنە دۆخێک هاتووەتە ئارا و من نازانم دروست کراوە واقیعە دەگوترێت دۆخی دارای یانەکە باش نییە و بەرەو باشی ئەچێت قەرارە ئەمساڵ بگاتە ملیارێک داهات ساڵی داهاتوو کە کامپ نو بە تەواوەتی نۆژەن کرایوانە بگاتە ملیۆنێک و ملیارێک و 200 بۆ 300 میلیۆن یۆرۆ بەڵام ئەمانە می تا ئێستا دەنگۆیە ئەڵێن گوایە یانەکە ناتوانێت گرێبەستی ئەو گرێبەستانە بکات کە بۆ نمونە یانەیەکی وەکو پاریس سان جێرمان وەکو مانچستەر وەکو لێڤەرپوڵ وەکو ریال مەدرید کوانە بیکەن و بچێتە سەر و 80 میلیۆن و ئەم ئەم گرێبەستانە بکات و ناتوانێت خەرجێکی زۆر بکات بۆیە ئێستا نەقس دروست ئەبێت و کاک پێشەنگە یەک حەقیانە دێ من ساڵی پاریش ئەو قسەیەم کرد و سەرەتای ئەم وەرزە شتێکم وت کە ئەوەی وەرزی ڕابردوو تموحی بەرشەلۆنەی بەرز کردەوانەیە خودی هانسی فلیک بوو کە یانەکەی گەیاندە پێش کۆتایی چامپیۆنزلیگ ئەگەر نا ئەم پێکهاتەی بەرشەلۆنە و ئەم دۆخی بەرشەلۆنەی ئەوە نیە تۆ تموحێکی زۆری لەسەر هەڵبگری. زۆر باش. ئەزانی چی کاک پێشەنگ با یەک شت بڵێم لێرە. گۆران گیان با ئەوە بڵێی. بە من بەڵێ. ئەکەین بە کۆتا پرسیار چکە نزیکی 20 خولەکمان بەم تەوەرەوە کوشت. بەڵێ. ئەخە چوار بۆی دەکرا وەڵا شایستەیە سی دەقە قسەی لەسەر بکەی. هەرچەند لە ئەوەڵەوە وتت قەرەبووکردنەوە قورسە بەڵام یاریزانانی ئەتلەتیکۆ لە نمونەی یۆرێنتی ئیریک گارسیا لە بەرشەلۆنە فلیک ئەڵێن هێشتا شتەکە یەکلا نەبۆتەوە تۆ پێت وایە یەکلا نەبۆتەوە؟ وەڵی کاک پێشەنگ هیچ کات 100% لە تۆوە پێیان نییە بەڵام ئەگەر تۆ بەڕاستی لە ڕوانگەی منەوە تێڕوانین تێ من پێم وایە قورسە بەشنەوە ئەنجامە بەڕاستی چکە ئەزانی چی سیمۆنی بیێ بیکە بەرگریەکی ناوچەیی ئەشیکا عنی زۆر قورسە بە شونم توانە چوار گۆڵ لەسەرم تیپە تۆمارکە یعنی بەڵام من ویستم ئەمە ئەمە وەڵامەکەم بۆ تۆکان پێم وایە قورسە بەڵام ئێمە ئەو جوهدە گەورەی کاکە بەڕاستی یاریزانانی ئەتلاتیکۆمان بیر نەچێت کە بەکۆی گشتی هەر یانزە یاریزانەکە لە پێکاتی سەرەکیەوە هەتا گەیشتەوە بە گۆڕانکاری و هەموو یاری بەڕاستی یاریکی زۆر نایابیان پێشکەش کرد تۆ سەی ئەم زیادەیەکی کە بۆ نمونە بۆ هێڵی هێرشبەری یانەی ئەتلاتیکۆ زیا بووە یاریزانێکی جۆکەرە لوکمان لە زۆر شوێنی هێڵی پێشەوە توانی ڕۆڵی گەورە بگێڕێ لە ناو شەش یاردەیە لە دەرەوە تۆپ لێ ئاراستەی گۆڵکە لە باڵەکانە یاریزانێکی نایابە بۆیە یانی ئێمە ئەو جوهدەمان لەبیر نەچێ ئێمە ناکرێ هەر بڵێین ئەم شکستەی بەرشلۆنە پەیوەندی بە نەبوونی ڕافینیا و لامی بۆ نموونە پێدری ئەوانەوە هەبووە نەخێر ئەوە گەورەیی یانەی ئەتلەتیکۆش بوو کە لەم یاریە بە گەورەیی دەرکەوت من ئاخە خوازم بۆ ئەوەی کە ڕۆژێک سیمۆنی ببینم شێوازی هێرشبەری لە تیپەکەیا پەیڕەو کا کاک پێشەنگ ئاخە خوازم بۆ ئەم تیپە کە خاوەنی ئەو هەموو یاریزانە بەتوانا هێرشبەریەی هەر کاکە سەیری باڵەکانی بەرگریش کە باڵەکانی بەرگریشی مەیلی هێرشبەریان هەیە سەیری لۆرێنتیەکەی سەیری ئەوان یانی ئەم ئەم یاریزانە هەموو کات مەیلێکی هێرشبەریان هەیە بۆیە ئەم تیپە ئەگەر لە بەم ڕیتمە ینی بۆ نمونەوەی دوێنێ شەو بینیمان بەردەوام بێ دوور نییە بگاتە ینی بۆ نمونە ئەم ساڵ کێبڕکێی نازناوەکە بکات بگاتە ئەو ئەو پێگەی کە بەڕاستی ئەتلەتیکۆی پێ ناسراوە بۆیە من هەموو کاوتومە ئەم ئەم پێکاتەی لە بەردەمی سیمۆنیایە دەکرێ شتی زۆر گەورەی پێ بەدەست بێ کاک پێشەنگ یعنی من ئەمە ڕەخنەیەکە لە سیمۆنی من پێ دەڵێم سیمۆنی ئەم پێکاتی لە بەردەستیایە دەتوانێت لە یاریەکە تۆ بەرامبەر تیپی جێگو بەرشلۆنە بتوانی گۆڵەکەت بە خاوێنی بڵیتەوە چوار گۆڵیش تۆمار کەی کەواتە تۆ توانای گەورەت هەیە بەم پێکهاتەوە ئەنجامی بەی. دەست خۆش برا جان بەرشەلۆنە. هیچ کات لە تۆپی پێ نائومێدی نییە هیچ کاتیش فیکەی کۆتایی کاتێک لێ درا و کاتە ئەتوانین بڵێین شتەکە یەکلایی بۆتەوانێ بەڵام هێشتا ئەمەل ماوە ئەمەل هەر هەیە چۆن سایە چەند ئەمەلە بڕوا بکە بێت تەواو یاریزانەکان ئومێدیان بەوە هەبێت ئەبێ ئەمەلیان بەوە بێت ئەبێت تەسەوری ئەوە بکەن کە بتوانن ئەنجامەکە ڕاست بکەنەوانێ لەبەرەی تۆپی پێی ئێستا بە تایبەتی زۆر خێرایە زۆر لەسەر وردەکاریەکانە وەستێتەوانێ. و هیچ دوور نییە ینی بەشۆنە بتوانێت قەرەبووی بکات. بەڵام یەک شتیش لێرەیە تخوا پێشەک با کۆتا باش. ئەمە بۆ نمونە یارییەکی گەڕانەوەی چامپیۆنزلیگ نییە کە با بڵێم یعنی ڕەنگە ئەم قسەیە بەلای هاندەری بەشەوە سەیر بێ کە تەواوی یاریزانەکان تموحێکی زۆر زۆر گەورەیان هەبێ بۆ گەڕانەوە بۆ ئا لێرە ئەنجامی یاریەکە. جیاوازیەکەی لەوانەیە ئەم تموحی جیاوازی ئەتلەتیکۆ هەیە. مەدرید زیاتر بێت تا تموحی یاریزانەکانی ئەتلەتیکۆ بەرشەلۆنە. بۆ جامی شا زیاترە لە بەرشلۆنە. بەرشلۆنە ئەمساڵ تموحی گەورەتری هەیە، ئەگەرچی ئێمە باسی ئەکەین ئەم پێکهاتەیە باوەڕ ناکرێ بۆ نمونە بێتە پاڵەوانی چامپیۆنزلیگ بەڵام ئەم تموحە فەرقەکە کاک پێشەنگ بۆ بۆ ئێمە هەمیشە ئەڵێین یا کاکە بۆ ئەلباستیە ڕیاڵ مەی دەکاتە دەرەوە لە جامی شا خۆ وەڵا هەر پەیوەندی بە خراپی ڕیاڵەوە نییە کاکە ئەم تیپانە ئامان تەنها ئەوەی کە پێی بناسرێن ئەم جامی شایە هیچ کیان نییە لە دەستی بن بۆیە من پێم وایە ئەو تموحەی کە ئەتلەتیکۆ بۆ جامی شاهەتی بەشۆنە نیەتی ئەمەش واکە من بڵێم گەڕانەوە قورسە. دەست ڕاستینە لای ئەرسناڵەکەی تۆ. وەڵا حەزەکەی لە بڕاوەخوا من ئەوەنە ئەوەنە دوێنێ خەفەتم خوارد ئەزانم دوێنێ دیار بوو پێتەوە ئەرە بەخوا پۆستەکان تۆ دیار بوو ئاخە حەزەکەم خەفەتەکە مادام تۆ زیاتر خواردووە تۆ خەریکە قسەکەی تۆ دەدی پێشەک ئەرەمیشە لە سەرای وەرزەکان وام پێ تۆڵم زۆر خۆتی بۆ تێک مێ چکە لە ئاخیرا تەسلیمیەکە ئەم دوو خاڵی دوێنێ لە دەستیدا واقعی بوو. نەوەڵا زۆر بە کورتی یانی من هەموو کاتومە هەموو ساڵێک ئارتێتا بیانووی هەبێ ئەم ساڵ بیانووی نییە یعنی چی تۆ میکیل میرینۆ موساب بۆ بیکەی بە بیانوو بۆ نموونە بڵێ وەڵا لەبەرو میکێل مێرینۆ بۆ نموونە لە ناو یاریگایان نەبووە بەرەوە دۆڕاوی نەخێر کاک پێشەنگ کاک پێشەنگ ئەم تیپە ئێستا کاکە وەرە بێنە پێش چاوی خۆتان بزانم چ چ تیپێک هەیە بەقەدەر ئارسناڵ یاریزانی پێ بێ چ تیپێکی بە ئارسناڵ یاریزانی پێ بێ مەگەر مانچستەر سیتی یان مانچستەر سیش ئەو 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 هێڵەیە دەگە زۆر باشی نازانم هەیە کاک بڕیار کە بە ئارسناڵەتی ئەم لە وەرزە هەر سیناڵ جێگەی کامڵە کامڵە کامڵی لە هەر تەواو کرد بە جێگەیەکا واتای دوو کەلیمە یاریزانی هەیە بۆیە کاک پێشەنگ یعنی تۆ کاتێک ئەبینی زۆر بێباکانە مارتینێلی لە دواخولەکانا خۆی و گۆڵ تۆپ ئەفەوتێنێ زۆر بێباکانە کیوکیرێش ئەبینی تۆپ ئەفەوتێنێ یعنی دواجار نازانم هەستەکەی کە ئەم تیپە ناوێ نازناو بەرێ ئەم تیپە جارێک تر بۆ تۆ بە تیپێکی بازرگانی سەرف ئەیەوێ بۆ نمونە تەنها بازرگانی بکا و پارە پیا کا و تەواو. خۆ کڕینی فرۆش زۆر ناکا نا خە نا نا زانی چی هەر لە من دەبێت دەقەتی خۆم قسەیەکەم یعنی من پێ دەڵێم زۆر زۆر یعنی نازانم کاک پێشەنگ من هەموو کات ئەڵێم ئارتێتا ئیشی چییە هەموو کات تومە مارتینێلی یاریزانێکە لە دوا لەمسەیا یاریزانێکی خراپە ئەی تۆ لە ڕاهێنانەکان ئیشت چییە کاکە گیان تیپ ناکرێ تەنها بۆ برنەوەی نازناوێکی گەورەی ئیعتیمادی لەسەر لێدانی وەستاوە بێ ناکرێ تۆ بە کۆرناڵ بیتە پاڵەوانی پاڵەوانی ئێ تۆ ئەگە کۆرناڵ نەبێ ئەی بە چ ئەی ڕێگەی تر نییە گۆڵی پێ تۆمارکەی دە ڕێگەی تر لە ڕاهێنانەکان تاقی کەرەوە تۆ زۆرێک لە چەکەکانی ئارسناڵ زۆرێک لە گۆڵەکانی ئارسناڵ ئەو گۆڵان یەکلاییکەرەوانی هەمی بە لێدانی کەللە و سەر و تۆپی وەستا و ئەم شتانە بوون کاک پێشەنگ وەڵڵا نازناو بە یەک ڕێگە نابرێ بە تایبەتی لە پرێمەرلیگ تۆ بێت چەند بژاردەیەکت هەبێ بۆ هێڵی پێشەوە تۆ بێت چەند کاردانەوەیەکی یاریزانەکان ببینی لە هێڵی پێشەوە نەک تەنها تۆ چاوەڕێی تۆپێکی وەستا و کۆرناڵێکی بڵێ بۆ بینە پاڵەوان ئەخ هیچ کاتێک یەک گۆڵ لە یارییا زەمان نیە هیچ کاتێک کە تۆ بە یەک و هیچ دە پێشەوەی لە لە وەکو تیپێکی ئەمساڵ کاکە وابزانم لە پلەی شەشەم و حەوتەمە برێنتفۆرد تیپێکی زۆر باشە ئەمساڵ بەڵام کاک پێشەنگ تۆ ئەگەر بتەوێت بیتە پاڵەوانی خولی نایابی ئینگلیزی نابێ بە برێنتفۆرد دۆڕی نابێ یەکسان بی لەگەڵیا کاک پێشەنگ بە هیچ شێ نابێ یەکسان بی ئەبێ بیتەوە ئیعتیادیە تۆ بەرامبەر تیپێکی وەکو مانستی چوار خاڵ شەش خاڵ لە دواوەی لە یاریگەی خۆی لەگەڵیا تەعادول بی لەگەڵ لیڤەرپوڵ بۆ نمونە لەگەڵ بەڵام ناکرێت برێنتفۆرد بدۆڕ تەعادول لەگەڵ برێنتفۆرددا ناکرێت دوو خاڵ بەرامبەر برێنتفۆرد لەدەست بێ کە بتەوێت نازناوەکە بەدەست بێنی. ئەمتانە چییە لە ماوەی ساڵ لە ڕابردووە کۆتایی ئێمە وەرزا تووشی لە دێ؟ کاک پێشەنگ من نازانم خوێندنەوەی خراپی ئارتێتایە بۆ بۆ وەرزی بۆ قۆناغی دووەمی وەرزەکە ئایا هیلاکبوونی یاریزانەکانە من پێم وانییە یاریزانەکان هیلاک بوون چونکە وەکو پێم وتی ئێمە ئێستا سیستەمی بە نۆرەش ئەبینین لە نێو لە نێو پێکهاتەی یانەی ئارسناڵە بۆیە کاک پێشەنگ من هەموو کات ئەو قسەیەم وتووە وتومە بەڕاستی ئەمساڵ ئارتێتا هیچ بیانوویەکی نییە یعنی لە هەموو هێڵە کاریزانی زۆر زۆر باشی پێیە لە هێڵی بەگری هێڵی بەرگریکی باشی هەیە لە ناوەندا من نازانم چەند دیاریەکە ئۆدیگار زۆر زۆر خراپە ینی نازانم کاریگەری پێکانەکەیەتی چییە بەڵام بەگشتی ئێستاش من ناومێد نیم هەر چوار خاڵ لە پێشین بەڵام کاک پێشەنگ بەڕاستی وەکو وتم ئەمە قسەی هاڵێمە قسەیەکی وازح بێ بۆ هاندرانی ئارسناڵیش بەڕاستی پرێمەرلیگ بە لێدانی گۆشە نابرێ بە تەنها کۆرناڵ نابرێ دەبێت تۆ بژاردەی ترت هەبێ بۆ ئەوەی کە زەفەر بە تیمی بەرامبەر تۆ بەری. سڵاواتێک لێ بە. اللهم صل علی سیدنا محمد ئێ. ئەمجا ئەم سڵاواتانەی تۆ دایمە لە کۆتایی وەرزا زیاکە وەڵا کاکە میر ئەڵێ بە کاک گۆران بڵێ کە ئەرسناڵ دۆڕا سڵاواتێک لێ بدا و حلە بێ. ئێ اللە هەزار جار اللهم صل علی محمد. ان شاء الله حلە بێت. بڕیار گیان تۆ دۆخی ئەرسناڵ چۆن هەڵەسەنگێنی لە بەتایبەت وەکو وتم هەمیشە لە کۆتایی وەرزەکە تووشی جۆرە لە قەیرانە بێت. دەستبەرداری پێشەنگیە بێ دەستبەرداری ئاستە بەرزەکەیە بێ ئەم ساڵیش بۆ دۆخەیە ڕاتەوە چاوەڕوان کراوە یا ئومێدی باشترت پێی هەیە پێچەوانەی گۆران؟ دەی من یەک شت هەیە ئێستا ڕێک ڕەنگدانەوەی کا گۆرانم بینی لە ئەرسیناڵە ینی من کا گۆرانم بینی ئەرسیناڵیشم بینی ینی ئا بۆ شێوی بیرەکەنەوانێ ینی کا گۆران پێم وابێت چوار خولە قسەی کرد لەسەر ئەرسیناڵ تەنها دە چرکەی کۆتایی باسی ئەوەی کرد کە ئەکرێت باشتریش بن یانی ئەرسیناڵ بەم نێگەتیڤیە بەم نەرێنیە بەم ڕەشبینیە سێری خۆی ئەکات یانی یەکسە کاگوران ئێستا پێی وایە مادەم دوێنێ شەو ئەرسیناڵ یەکسان بوو نازناوەکەی لەدەستداوە ناڵێم نازناوەکەی لەدەستدا ئاخر نا نا بەڵام نابێ ئەوەی ها، ڕەنگدانەوەی یانەکەیە. ڕەنگدانەوەی یانەکەش وایە جوانە ڕێک وایە یانی تۆ چەند خاڵە پێش ئێستا چوار چوار خاڵە پێشیت مانگی یەک سەرەتای مانگی یەک سێ یاری لەسەرێک مانچستەر سیتی لە پرێمەلیگا یەکسان بووە لە کاتێک ئارسینالی لە پێشێ بووە بیری لۆ نەکردوێت بڵێن ئەم سیاریە یەکسان بوو تەواو ئارسیناڵ ها ڕۆشت هاتۆتەوە بۆ نوێی مانگەکە بەرامبەر مانچستەر دۆڕاوە سەرەتای ئەم مانگە بەرامبەر توتنهام یەکسان بووە چەند خاڵی لەدەستداوە لەو پێنج یاریە ئەوە لەوێ چوار شەش شەش، و لێرە لەوێ هەشت، سێ بە. نۆ خاڵ. یانزە خاڵ. بۆ ئەو یانزە خاڵە دەزایە تۆ بۆچی بۆ دوو خاڵێک سەری تووشی نائومێدیە بیت منەوەی کە گاگەوەی کە گاگۆران ئەیبینم قساکە ڕەگەر سیناڵ جواب بیرەکەنەوە تیپی ئەرسیناڵ ئارتێتا ژەو دۆخیان لە کاتێکا تۆ چوار خاڵ لە پێشی یاری ڕاستە خۆما لەگەڵ ماشتەستیە حاڵی حاضر پێگاتەی ئەرسیناڵ لە ڕووی quality وانەی لە ڕووی ئەوەی کا گۆران باسێکا لە هەموو مەرکەزەکە دوو یاریزان و سێ یاریزانی هەیە ئەفزەڵێتی بەسە ماشتەستیە یاریزانەکانی ئێستا ئەرسیناڵ ئەزمونیان لە پرێمەلیگ زیاترە بەراورد بە ماشتەستی لەبەری تۆ ڕیان شەرقی و ئەو یاریزانانەی تر کە هاتوون هیچیان بەقەدەر ساکا و بەقەدەر ئەوانەیان نییە ئەرسیناڵ پێکاتەکەی بەردەوام نوێ کاتەوانێ و لەگەڵ ئەوەیە ئەرسیناڵ ئێستا ئەم یاری یەکسان بووە دواتر مانچستەر چەند یاریکی قورسی هەیە چێڵسی هەیە کریستال پاڵاسی یەکە بۆ مانچستەر قورسە لە یاری کۆتایی پرێمەلیگ ئاستۆن ڤێلای تۆ بۆ ناومێ دەبیت دامیە سەرتا وەرزەوتمە ئەم وەرزە ئەرسیناڵ وێتە پاڵەوان یەکێ لەوە کارەکان ئەوەیە کە مانچستەر سیتیش خاڵ لەدەست دەدات یعنی ئەگەر مانچستەر سیتی مانچستەر سیتیەکەی دوو وەرز پێش ئێستا بێت بەو جۆرە کە دیبرۆین و کە کۆمەڵێک یاریزان و کە تەواو تیپەکە ئینسجامێکی زۆر باشیانە بووە ئەو دۆخە ناتوە پێشەوەی کە وەرزی ڕابر وەرزی ڕابردوو بەسەریانە وەر دوو وەرز پێش ئێستا زۆر زۆر باشتر بوون ئەو کاتە منە بوو نەخێر ئەم وەرزەش مانچستەر سیتی بە دڵنیای بێتەوە پاڵەوان بەڵام ئێستا ئەم پێکهاتەی ئێستای مانچستەر سیتی واری دەلەوەی کە لە لە یاریەکانی داهاتووە خاڵی زیاتر لە دەست بات ئەمە کاراسانی بۆ ئەرسیناڵەکات یعنی نابێ ئەرسیناڵ تەنها چاوی لەوە بێت چوار خاڵ ماوە من لە یاری بەرامبەر مانچستەر سیتی شا شکست دێنمە بێ بە خاڵێک و یەکسانبوونی ترمە بێت و ئی خۆ مانچستەر سیتیش خاڵ لە دەست هەیە تۆ بۆ کار لەسەر ئەمە ناکەیت بۆیە ئەم خاڵە بووە بە گرێیەکی دەروونی لە لای مانچستەر سیتی کاک پێشەنگ کە هەمیشە مانچستەر سیتی سوودی لێوەرگرتووە کاتێک کە ئەرسیناڵ ئەکەوێتەوە دۆخەوانێ لەبەرئەوەی کاکە لە مانگی چوارە بەرامبەر چێڵسی یاریەکات دواتر بەرامبەر ئەرسیناڵ یاریەکە هەمی بە مادووبوونەوە یەتەوە لەگەڵ ئەرسیناڵ شایاریەکات ڕاستەخۆ دوای ئەوە دواتر دواتر ئەمیش بیر نەچێت لە مانگی ئەویش بە هەمان شێوە قسەکە ئەوەیە ئەمی ژێتی ئەوی ژێتی ئەویش برێنتفۆردی ماوە ئەگە برێنتفۆرد کە دوێنێ تیپێکی چەکی ئەرسیناڵی بەکارێنایوانێ هەم ئاوتەکان بە بەرزی بۆ ناو هێڵی سزا هەم لە کۆرناڵەکانە بە هەمەشەوە داوی ڕای گۆڵ پارێزی ئەرسیناڵیان هینە کردەوە تەوقە کردەوانێ و وان لێکرد کە بچێتە دەروی کە شوای کە تۆپەکە هات کاردانەوەی بۆی هەبێت بۆیە ئەوانیش ماماش یاری کۆتایی لەگەڵ سۆڤێلایە کە ئەمە سێمی خولەکەیە ماشەسی یاری کۆتایی لەگەڵ سۆڤێلایە کە سۆڤێلا بە هەموو شتێک گەجەنگێ کەم وەرزە بگەڕێتوانێ بۆ ناو چامپیۆنز لیگ بۆیە یعنی ئەم نائومێدی ئەرسیناڵ زیادە ڕەوی تایە زیادە ڕەوی تایە گەر نا دۆخەکە زانی ئەم نائومێدیە سەرچاوەکەی لە کوێ کاک برا وەرزە نییە قسەکە ئەبێت تۆپی پێ تۆ باز لەوەکی چەند یاری ترە ماوە تۆ یانزە یاری ماوە دوانزە یاری ماوە هەفتە 26 دوانزە یاری ماوە لەم دوانزە یاریە کەمتری خاڵە دەستەوەی ڕۆشتوە ڕۆشتووە و ئێستش دۆخی ئەرسیناڵ خراپ نییە یعنی منەوەی کە دوێنێ شەو یارەکەم بینی بەڕاستی و خۆت وتت مارتینێلی لە خولەکانی کۆتاییە دەرفەتێکی سەد لە سەد یعنی بە قاچی چەی بۆیە تۆ توانێت توانێت یەکسەر لە مسکات و میخاتە گۆڵەکەوانێک ئەونەی کە تۆپەکەی کۆنتڕۆڵ کرد دەرفەت یا بە بەرگریکار و گۆڵپارێز بگەنە سەری و ڕووبەری لێ بچووکەنەوە لەوە یاری نێوانیان لە هەفتەی چەند ئابێ یاری نێوانیان لە هەفتەی پێما بێ مانگی سێ بۆ مانگی چوارە بێت مانگی ئەپرێڵە هەژدەی چوارە بێت نزیکە لە کۆتایی لە چلەی بەهارە ڕەنگە یەکلاکەرەوەش بکات بەدڵنیاوە لە یاریگای ئیتیحادیش دەبێت ئێمە شیرینی خواردنمان لەسەر بێگومان ئەگەر یەکلا بۆ والله دوو شیر نییە خۆی زانی چی کاک پێشەنگ یعنی وەکو وتم. ئەم بێ هیوایە لە دووسێ وەرز پێش ئێستاوە سەرچاوە ئەکرێ کە بۆ نمونە هەمان سیناریۆ بینم نازانم هەمان سیناریۆ بینم یعنی کاک بڕیار چەند خاڵ لە پێشەوە بوو دوو وەرز پێش ئێستا؟ نزیکەی یانزە خاڵ لە پێش تا پێش پێکانەکەی سالیبا وانیە؟ بەڵام ئەو کاتە یەک جیاوازی بوو ئەرسیناڵ تووشی پێکانێک بوو شوێنگرەوەی نەبوو ئێستا دوێنێ شەوی سالیبا یاری نەکردووە لە ڕووی بەرگری ئەرسیناڵ کێشەی نەبووە یعنی گابرێ باشترینی بووە موسکێرا باشترین بووە هینیکای باشترین یاری کردووە وەکو خۆ دوتێ ئێستا ئەرسیناڵ لە ڕووی ژمارە یاریزانەوە نەقسی نییە نەخێر بە نەقسی نییە دوو پێگاتەی هەیە کەواتە ئەمێنێتەوە سەر ئێرە ئێرەیان مرتاحکەن تۆ چوار خاڵ لە پێشەوەی بەرگری لە چوار خاڵ خۆزانی چی بە لێدوانەکانی ئارتێتایا بینی هەمیشە ئێستا پێش یاریەکە باس لەوە عنی بۆ نمونە ڕۆژنامەچەکە باسی مانسەسی لێ پرسێڵێ ئێمە تەنها بیرمان لای خۆمانە ینی کاک پێشەنگ ئێستا بەڕاستی تێڕوانینێک لای هاندەری ئارسناڵ دروست بووە کە نابێ هەر تەنها سەیری ئێستا ئارتێتا بۆ ئەم قسەیەکە چونکە زانێ هاندەر و بەشێک لە یاریزانەکانی چاویان لە شکستی تیپەکانی ترە ئەنی تۆ کاتێک کە چاوت لە شکستی شەکە سەختە بەڕاستی لە پریمەرلیگا سەختە ڕەنگە ئەمە خولەکانی کە بووە ئاسانتر بووە تا سا دوو بۆ سێ 100% قورسە بەڵام لە هەمان کاتیشا تۆ ئەو پێکهاتەیەت پێیە کە بتوانێت کێبڕکێ بکەی تۆ ئەو یاریزانات لەبەر دەست هەیە کە بتوانێت کێبڕکێ بکەی یعنی ئێستا خۆی مهینەکە ئەوەیە نابێ بۆ نە منێکی هاندەری ئارسناڵ چاوم لەوە بێ خوا بە ڕەحم تیپەکانی تر بۆن نەبتوان خاڵێک لە مانچستەر سیتی وەربگرن خاڵێک لە ئەستۆن ڤێلا وەرگرن تەنها کاکە ئێمە ئەبێت تیپەکە سەرنجی لەسەر خۆی بێ ئەبێت تیپەکە هێندەی چاوی لەسەر تیپگا ڕکابەرەکانە هێندە بۆ نمونە چاوی لەسەر خۆی بێ کە بتوانێت خاڵ لە دەست نەدا بە تایبەتی لەم کۆتاییانەیە. دەست خۆش بڕیار جان دێربی ئیتاڵیا لە نێوان ئینتەری پێشەنگ و یۆڤی چوارەم بڕیارە سبەی شەو بەڕێوە بچێت. ئینتەر میلان تەقریبی دوورە لێی جیاوازەکان هەڵە نەبم دوازدە خاڵێک. یۆڤانتۆس دەتوانێت ڕێگر بێ لەوەی کە نێوانیان زیاتر نەبێت یاخود زیاتر ئۆنێڵە خۆی لێ نزیک کاتەوە. ئەو کاتەی کە یەنە سەر باسی یانەکانی ئیتاڵیا یانی ئەبێ ڕێک لێرەوانێ بیرکردنەوەت بگۆڕیت بچیتە سەر دۆخێکی زۆر جیاواز ئاڵێ لە دۆڵێکی ترە ئەو جیاوازیە چییە؟ ئەو جیاوازیە ئەوەیە کە بەڕاستی ئیتر وڵاتی ئیتاڵیا بێت بار بارودۆخیەکە بێت داراییەکانیان بێ یان خود ئیدارەدانیان بێت بەڕاستی زۆر لە دواوەن یانی کە تۆ سێری یاریگاکانەکەی سێری ڕتمی یاریەکانەکەی سێری گرێبەستەکانەکەی سێری پلان و ستراتیجیە و یانانە ئەکەی بۆ داهاتوو وەستی پێەکە ینی هەر کە هەواڵەکانیشان ئەبینی ساردێک لە هەواڵەکانیان هەیە هەر لە نمونەوەتان ئەدیمۆ لۆقمان کە لە ئەتڵەنتاوە هاتووەم زستانە بە لەگەڵ ئینتەرمیلانە ڕێکەوتبوو ئینتەرمیلان زۆر نزیک بوو بە چەند ملیۆنێکی کەم نەیتوانی بیگوازێتەوە یانی سەیری هەچی هێرشبەرێکی لەدەستداوە لە کاتێکا ئینتەرمیلان کاک پێشەنگ زۆر پێویستی بە یاریزانێک وەکو لوقمان بوو لەبەرەوەی quality یاریکردنی با بگەڕێین بۆ یاریگەی پاریس سان جێرمان هات یاری پاریس سان جێرمان چەند یاری پێویستی بە یاریزانێکی لەم چەشنە بوو پاشەکشە بە پاریس سان جێرمان بکات بۆ تۆ مارکۆس تورام نەیتوانیوە بکات یانی چەندی تۆپی بەرزیان بۆ ئاڕاستە کرد لە کاتێکا کە فشاری پاریسیان لەسەر بوو لە کاتی دروستکردنی هێرشە تورامیش لە تۆپە بەرزەکانا خراپ بوو. ئێ تۆ یاریزانێکی وەکو لوقمان لە بەردەستایە، لە یانەیەکی وەکو ئەتڵەنتایە، لە ڕووی زمانەوانیەوە کێشەی نییە، زۆر ئاسانە بۆ گواستنەوەکەت بە چەند ملیۆنێکی کەم ئەچێ بۆ ئەتلەتیکۆ مەدرید. ها لێرەوانێ وردەکاریەکان دەست پێکات، ئینتەرمیلان گەشە ناکات. ئینتەرمیلان گەشە ناکات، چاوی لەوەیە بچێت بۆنیەک بێنێ لە پارماوانێ خۆی دروستی کات و ئیتر گەر تووشی پێکانی ڕیباتی سەڵیبی نەبێت و و دواتر یانەیەکی پرێمەرلیگ نەیبات و یاریزانەکە سەیرتن ئای سەیرێکی پرۆسەی دروستکردنی یاریزانەکە لە ئیتاڵیا درێژخایەنە زۆری پێچێت وەلو بینەشا زۆر یاریزان ونەبێت بەڵام تۆ سەیرەکە یانەکانی دیکە چی پرێمەرلیگ بە پلە یەکەم و دواتریش لالیگا دەستکراوەترن لەوە یانی بە ئاسانتر ئەتوانن یاریزانی quality بەرز بێن و پێکهاتەکانی پێ بەهێز بکەن ئەمە وەکو ئیتاڵیا وەکو کەوتم کاتێ تۆ چێ سەر ئیتاڵیا هەمیشە ناچاری ئەم ڕووکردنەوانە بیت لەبەرئەوەی تۆ بەمان یانەمان ئێستا ئیتاڵیا بەراورد بە 20 ساڵ پێش ئێستا کەمتر چاوی لەسەر ینی ئێستا یاری ئینتەر یوڤی هاوشێوەی 15 ساڵ پێش ئێستا بینەرێکی تۆ لە دەوری خۆی کۆ ناکاتەوانێ بۆیە دواتریش دووبارە بۆ ئەم یاریە کە ئینتەرمیلان لە دۆخێکی. بۆیە بۆیە کردمە یەکێ لە تەوەرەکان بڕیار بیرمە ئەو کات تۆ ناتبوویتە ناو مەنزومەکەی ئێمەوە زۆر جار گلەیت ڕەنگە کردبێ لەوەی کە بۆ باسی ئیتاڵیا ناکرێت. بەڵێ خۆی هەوادارێکی. ئا کا کەواتە ئێمە بە ڕەنگە بینەری ئیتاڵیشمان زۆر وەڵا کاک پێشەنگ یەک شت بڵێم کاک بڕیاریش نەبینە نەبینە شوێنە تەقلیدیەکانی کە تەنها ئەزانی چی کاک تەرکیز بخەینە پێشەنگ سەر ڕیاڵ ئەسڵەن بەرشە ئەسڵەن یەک ڕیاڵ شت پێ بەرشە. بڵێم وەڵا خولی ئیتاڵی ئێستا یەکێکە لە خولە زۆر زۆر خۆشەکان یانی تۆ سەیری کێبڕکێ کاکە سەیر لە ماوەی چەند ساڵی ڕابردووە چەند تیپ کێبڕکی نازناوەکەیان کردووە ئەمە زۆر چەند تیپ خۆشە بوونەتە تۆ تاو پاڵەوانی زۆر ڕاستە زۆر چەند بوون ڕاستە میلانە یارەکانیشیان ئەنتەرە ناپۆلیە ئێستاش کە سەیری یارەکانەکەی چێژی وانە هەیە بەڵام. قسەکە ئەوەیە گەورەبوونی یانەکانی ئیتاڵیا هاوشێوەی گەورەبوونی یانەکانی کاک پرێمەرلیگ کاک نییە. پێشە دروست. کاک بڕیار ئەمەیە خۆی قسەکە. مێرکاتۆکە وایە هێ تۆ قسەکە یاریزان ئەوەیە. قبوڵ ناکاتە خولی ئێستا ئیتاڵی. تەواو هەر ئەوە با نا ڕەنگە باسمان کرد. پەیوەندی بە سندوقی وەبەرهێنانی ئەو وڵاتەشەوە کاک بێت. پێشەنگ ناتوانێت. تۆ وەرە کاکە بزانم پاڵپشتی چ داراییان زۆر تیپێک زۆر چ کەم. تیپێک باشترین تیپی ئێستای خولی ئیتاڵی کوێ ئینتەر میلانە بۆ بنەوە بەڵێ. 58 خاڵ پلەی یەکەمی گرتووە پێم بڵێ ئەو گرێبەستەی چ گرێبەستێکی ئەنجام داوە 120 ملیۆن یۆرۆی پێ بە 130 ملیۆن یۆرۆی پێ بە بۆ کاک توانێت هەبووە 60 ملیۆن خەرج کات هەبووە شتی وا دە تۆ کاکە ناتوانێت 60 بەس ملیۆن خەرج لیڤەرپوڵ کات. ئەم ئەم هاوینەی ڕابردووە لە لە گواستنەوەی ئیساکا 130 ملیۆن یۆرۆی یاوە وانەیە 130 بۆ هەر هەڵە چەند نەبم نازانم لە گواستنەوەی زستانەیە بەرگریکارێکی لەوێ هێناوە نزیکەی 65 ملیۆنی پێ ئا ئەکا. بۆیە ئەوە زۆر ڕۆڵی لەوانەیە ئێمە هەیە هەر نەیناسین یانی هەر نەشمان بینی بێت بۆیە ئێستانێ باشترین گرێبەستی ئینتەر میلان ئاکانجیە کە دیار بێت بەڵێ. لە مانچستەر یونایتدیشەوەیە کە گواردیۆلا پێی وایە تر ئەم یاریزانە کۆتایی هاتووە لەسەر ئاستی یانێکی top یاری بکات و ڕووی کردۆتەوێ یعنی ئەوە هەم سەیری گرێبەستەکان یەکەم هیچ گرێبەستێکی وەها نییە لویز ئێنریکیان هێناوە لە مارسیلیاوانێ بە 21 ملیۆنەی ژێر لەو پرۆسەی نایە کە دەبێت دروستی کەی خۆت ئەبێ دومفرێسێکی دیکەی لێ دروست کەی لەبەرەی لەوانەیە دومفرێس نەمێنێتەوە تموحەکەی زیاد بکات بچێتە مانچستەر یونایتد بچێتە بەرشەلۆنە زۆر باشە بۆ بۆ ئەم یاریە بۆ من ئەم بڕوام یاریە وایە یۆڤانتۆس ئامانجی تەنها ئەو big four ەکە ینی لە چوار پلەکەی پێشەوە ئامانجەکەی یۆڤانتۆس هەر لە سەرەتاوە big four بوو بەڵام هەمیشە یانەکانی ئیتاڵیا ئەوە لەم چەند ساڵەی دواییدا غەڵەتی گەورە ئەکەن لەوەی کە ڕایەنەرێک دێن سوور ئێمە لێرەوانێ لەم کوردستانەوە لێمان معلومە تۆدۆر ناتوانێت لەگەڵ یۆڤانتۆسا سەرکەوتوو بێت ئەمان ئینکاریەکەن ئەیهێنن لە نوێ وەرزەکە یا چون سپالێتیێن تا سپالێتی بەس ئەوەنە فریاکەوێت خەلەکان چارەسەر کات ئێستا سپالێتی بۆ بە بۆی کە خەلەکان چارەسەر کات و تا ڕادێک یانەکەی ڕاست کردو توانێ ئایا لە هاوینە دێن بە سپالێتی بڵێنەوە 200 میلیۆن یۆرۆ و تۆش منافەسەی ئینتەر میلان بکە لە دوای ئەو بڕۆ لە ئەوروپادا جارێکی دیکە بەرە بۆ یۆڤانتۆسی 97 و 98 کە دلپیرۆ و کە فیلیپۆ ئینزاکی بۆ لەسەر ئاستی ئەوروپا جیاواز بوون و زیدانیان لەگەڵا بووە نا ئەمە ناکرێ بەڵام ئەم یاریە هەمیشەم پێ دەڵێم ئەگەر بێت و من سێری کەمە حتممە چێژی خۆی هەیە و ڕکابی تێدایە بۆ یۆڤانتۆس سێ خاڵی یاریەکە زۆر گرنگە لە top four ا مێنێتەوە بۆ ئینتەر میلان کە سێ خاڵی یاریەکەی پێویستە بۆی کە لە ڕکابەرەکانی دیکەی دوورکەوێتەوە لەبەرەوەی ئینتەر میلان ئێستا مانە یان نەمانە یانەیەکی چامپیۆنز لیگیە لەبەرەوەی لە سێ وەرزی ڕابردوو دوو جار گەیشتووتە یاری کۆتایی چامپیۆنز لیگ بۆیە سێ خاڵی یاریەکە بۆیش گرنگە. ڕیزبەندەکەت کرد ئینتەر میلان بەربەستی حەقیقی لەلایەن ئەو سیانەی دواوەی بۆ دروست دەبێ با بڵێین چواریانە ڕۆماش تەقریبی لە ڕیزبەندەکە تۆ گەر سەیری کەی ئێستا یعنی میلان یاریەک کەمتری ئەنجاماوە لە ئینتەر جیاوازەکە هەشت خاڵە بێ لەو یاریە یعنی بۆیە من تەسەورەکەم تا دوا هەناسەکان ئەم کێبڕکێ بەردەوام بێت چکە بەڕاستی هەم میلان هەم درێژن ئەو یانانە بەڵێ کاکە تۆ سەیری ئەیسی میلان بە حکومی لە هیچ پاڵەوانەتەکان نەماوە نە لە جامی ئیتاڵی نە لە چامپیۆنز لیگا نەماوە و ئەلێگریش ئەزموونی لەوەی هەیە کە لە ئیتاڵیا خاڵ کۆکاتەوە خاڵ کۆکاتەوە ڕکابەری بکە ئەلێگری یەکێک لەو ڕایەنەرانەی کە لە خولی ئیتاڵی ئەزموونێکی گەورەی هەیە بیرمان نەچێ ئەو چەند ساڵەی کە یۆڤانتۆس چەندین نازناوی لەسەرێکی بەدەستهێنا ئەلێگری توانی ڕاستە لە نەبوونی ڕکابەرا بوو بەڵام ئەلێگری سەرکردەیەکی باشە لە خولی ئیتاڵی من ئەڵێم خولی ئیتاڵی نەک بۆ تیپەکانی دەرەوە من هەمیشە وتومە ئەلێگری ڕایەنەرێکی ترسنۆکە بۆ پاڵەوانێتی ئەوروپیەکان بەڵام ڕایەنەرێکی باشە بۆ خولی ناوخۆی وڵاتەکەی بۆیە تەسەورەکەم بە تایبەتیش ناپۆلی و لە هەمان کاتە یۆڤانتۆسی شێبڕکێ نەک کێبڕکێ لەسەر نازناوەکە بەڵکو یۆڤی ئەم یاریە ئەوەی خۆشە کاک پێشەنگ هەردوو تیپ ئامانجیانە یەکێ لە کاک بڕیار باسی کرد ئامانجی ئینتەر ئەوەیە کە دوور کەوێتەوە لە ڕکابەرەکانی ئامانجی یۆڤیش ئەوەیە بمێنێتەوە لە چوارگۆشەی زێڕینە تا گەیشتن بە یعنی سپالێتی کارێکی باشی کردو لەگەڵ یۆڤانتۆس توانیوێتی لەو دۆخە سەختەی کە بەڕاستی ئێمە لە چەند وەرزی ڕابردوو ئەم تیوان بینیوە بی چەند ڕاهێنەر گۆڕاوە کاک بڕیار ڕاهێنەر گۆڕانکاری بەسەرات و ئێستا دۆخێکی سەقامگیر تقریبا سەقامگیر لە تیپەکە بچنەوە پێکهاتەکەشی بە بوونی یەڵدز و کۆنسیسا و جۆناسان دەیڤد و ئەوانە خراپ نییە کاکە تۆ دنیایەک یانە چاوەڕێ بوون کە بۆ نمونە گرێبەست لەگەڵ یەڵدز واژوو بکەن کاک پێشەنگ بۆیە پێکهاتەکەشی پێکهاتەیەک کە توانێت بۆ نە ڕکابەری نازناو نا بەڵکو ئەم وەرزە ڕکابەری گەیشتن بە پاڵاوانتێکی ئەوروپی بە تایبەتی چامپیۆنزلیگ مسۆگەر بکات. دەست خۆش مراد گیان هیچ نەماوە سپاس. کۆتایی پێ بێنین تەواو. کۆتایی بە گفتوگۆی دەرەوەی یاریگا بێنین پێش ڕەمەزان. ڕەمەزان ڕەمەزان چی لێ دەگۆڕان گیان دەرەوە یاریگە وەڵاهی دەرەوە یاریگا بۆ ئەو بینەرانەی کە هەمیشە چێژ لە بەرنمەکانی دەرەوە یاریگا وەرەگرن بێگومان دەرەوە یاریگا نامێنێ بەڵام کاک محەممەد لە بەرنمەی شیکاری وەرشیە ڕۆژانە لە خزمەتانا بێ و ئیشەڵا ئێوەش لەگەڵیا بمێنەوە. کۆتایشی پێ بێنە خۆت. سپاس بۆ پێشەنگ غەفور سپاس بۆ بڕیار تەها سپاس بۆ ئێوە. هیوادارم کە سەرمان نەیەشان بن هەفتەی داهاتوو ناینەوە خزمەت ڕەمەزانە خوای گەورە ئیشەڵا دوای جەژن. دوای جەژن تەمەن باقی بی. ڕەمەزانێکی خۆش و لە ئێستاوە لە هەموومانی قبوڵ کا ئیشەڵا سپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. خوا. دەست خۆش.